سالك لدوي راپريني گلي كرد لا كردستان عراق لا سال 1992 دا بري كردستاني برياري انجام داني هلبجاردني داو لا سال 1992 دا يكم هلبجارني پرلماني كردستانو هلبجارني رابر انجام درا هر لگل دست بکرنی میجوی هلبجاردن لحرمی کردستان میجوی ساختکاری دنگ دانو انجامکانی هلبجاردن دستی پیکردو تا استاش بردواما لدوی درچونی انجامکان لحلبجارنکی سال 1992 دا پارتی و یکیتی سنگریان لیگ گردو یکتریان به ساختکاری تومد بارده کرد تا در انجام هر دولاو به فشاری درکی لسر پنجا به پنجا ریک کوتن او ای اوکات گزارا لروی ساختکاری و لهندک شوین لشانوگری کی کومیدی دا چو چونکه جماره دنگدران لهندک ناوچه دو اوندی جماره دنگدرانی ناوچه کبو مامجلال لکتبی دیداری تمنده لبرای هلبجارنکی سال 1992 دلید همو بادینان سو 7000 دنگدری هبو بلان بطنها مسعود بارزانی زیاتر لو جماره دنگی هنابو اما بیجگلوی من سی 40000 دنگی کم هنو حزب اسلامی کانو سامی عبدالرحمن اوانیش دنگیان هینا براسی تزویره کی زور گوره کره لبادینان اگینا پارتی زور کم تری دهینا لوی که هینا بوی برپرسانی پارتی دیموکراتی کردستانیش با پیچوانه و پیانوایا که اکیتی تزویره کی زوری کردوا لحل بجارنکانی سال 1992 دا لسلیمانی و هولیر زوری نی صندوق کانیان پر کردو توا با دنگی خویان اوانه همو هولی کن با به هست کردنی پیگه بنماله نک با به هست کردنی پیگه کرد و کردستان دل سوزی کوملگاو ولاتی خومانین که دلین با ظلمی تیدانه مینه او ظلمی که لشیرک و کفر و سرچاوه دگره بدنگ کانتان تولی ظلم استنکاری بکنوا چون دتوانن کردستانی به هز من با درست بکن یک ریزی کرد و نومالی کرد دیگ درا هر وکو لشازده اکتوبر روی داوی زیاتر لوی که ماف بی دنگدان بلکو ارکلم قناغا با پی با دوداتونو بلگکان چیروکی سختکاری و پرکرنوی صندوقکانی دنگدان للاین پارتی و یکتیوا تا حل بجارنکانی استاش بردوامی هیو لدوامین حل بجارنی پرلمانی کردستان دا لأسی ایلول همان سیناریو کانی سال 1992 لعلایم پارتیو یکتیو دوباره کرانوا با گورینی صندوقو دنگدانی دوبارو لسکاری کردنی انجام کانو گورینی صندوقا کان علمتی بانگشه البجارنی پرلمانی کردستان لپیش سی ایلول ببه کشه اکی اوتو جیاواز لعلمتکانی پیشو شقام و کولانکان آرام بون پارت سیاسه کان لشرفارو دور کوتبونوا کمیسیونی هلبجارنو راپرسی هرمی کردستانیش کاری لسر آمده کاری اکانی هلبجاردن دکردو بریاره کانیشی للاین زورینه خلکوا پیشوازی لیده کرا شو ایک پیش هلبجاردن لناکاو انجومنی کمیسیاران بزورینه دنگ بریاره کی بپلی در کرد که تایبت بو ببالگنامه دنگ در اوی شوابو که هر دنگ درک لگل رگزنامه عراقی اکی پیویسته پیناسی باری شهرستانی تسکری پی بید پیشتر بپی رینمایکانی کمیسیون دبو دنگ در یک اکلو سی بلگی پی بید که اوانیش کارتی نشتیمانی یان پاسپورت یان رگزنامه بلان بپی رینمایانوی که گر رگزنامه پی بو دبید تسکرشی لگل دابید انجومنی کمیسیاران ام بریاری به دنگی حوت اندام سی پارتی دوی گوران یک یک گردو یک کمال لکوینو اندامکی در کردو دو اندامکی که تی دنگیان ببریاره نیکنه دا Thank you.
پێویستە دەنگدەر پێناسی باری شارستانی کە بە تەسکەرە و نفوذ ناسراوە لەگەڵ ڕەگەزنامەی عراقی خۆهێڵ بگرێت. واتە هەردوو بەڵگەنامەکەی پێبێت ئینجا ڕێگەی پێدەدرێت دەنگ بدات. بەڵام بۆ کارتی نیشتیمانی و پاسپۆرت تەنها ئەو بەڵگەنامەی پێویستە، واتە یەک بەڵگەنامە بۆ ئەودوانە پێویستە. لەگەڵ دەرچوونی بڕیارە نوێیەکەی کۆمەسیۆن یەکێتی دژی وەستایەوە لە ڕێگای میدیاکانیەوە بڕیارەکەی بە پلانێک دژی یەکێتی وەسخ کرد. لە هەمان کاتدا کۆمیسیۆن هۆکاری دەرکردنی بڕیارەکەی بۆ بەرژەوەندی پاکی پرۆسەی هەڵبژاردن دەگەڕاندەوە. بەڕێزانی کۆمسیۆران لە دەستگای هەڵبژاردن و ڕاپرسی بڵین کە ئەمە ئەم بڕیارە ڕێنمایی ئەم ڕێنمایی ئەم شەودەریان کردو پێچوانەی یاسایە بفەرمون بە ڕاگررتنی وەسبینێ جێبەجێ نەکرێ بۆ ئەوەی نەکەوێتە بەر نەکەوێتەوە بە زیان بۆ پرۆسەی نەکدان. داوا ئەەکەین بەناوی خۆشمانەوە و قەوارەیەکی بەشدار بوو کە ڕاگرتن بەو ڕێنماییە ڕابگەێنن بۆ هیچ وێنێ ئاژا و دروست. ئەو بڕیارانە کە بڕیاری زۆر زۆر حەساسن لەم کاتەیدا دەبتەمای ئەوەی کە سەرلێشەوی و دروست بیتن لە ناو دەنگدەران. بەشێک لەو برایانەی کە لە هێزە تایبەتەکانن لە سنووری ئێمەیان لەستوانە بڵین لە سنووری ژێردەسەڵاتی ئێمە ناویان نەهات بووە لە دەنگدانی تایبەت، ناویان لە دەنگدانی گشتی هەیە. ئێکەواتە ئەمانە مافیان هەیە بچن لەوێ دەنگ بدەن، وەکو هاوڵاتیەکی ئاسایی بە جلی مەدەنی. دەرکردنی ئەو بڕیارە یعنی لەوانەیە بەشێکی زۆری سندوقەکانی ئەو شوێنە پوچەڵ بکاتەوە. بە پێی زانیاری و بەدوادەچوونەکانی ئێنئاردی چەند مانگێک پێش هەڵبژاردن، هەر یەک لە پارتی یەکێتی نزیکەی 200,000 ڕەگەزنامە و تەسکەریان ساختە کردووە بۆ ئەوەی لە ڕۆژی دەنگداندا بەکاری بهێنن. شەوێک پێش هەڵبژاردن پارتی زانیاریەکی بۆ دڵنیا دەبێتەوە کە یەکێتی تەنها ڕەگەزنامەی ساختە کردووە، بۆیە لە پێناوڕێگرتن لە تەزویرەکەی یەکێتی لە ڕێگەی ئەندامەکانیەوە لە ئەنجومەنی کۆمەسیاران ئەو بڕیارە دەردەکات. بەڵام لە کاتی چێکردنەوەی زانیاریەکان ئێنئاردی ئەوەی بۆ ئاشکرا بوو کە ئەو زانیاریانەی گەیشتووتە پارتی هەڵەبووە و گەمەیەکی یەکێتی بووە، چونکە یەکێتیش هاوشێوەی پارتی تەسکەرە و جنسیایی پێکەوە تەزویر کردووە و ئەو سیناریۆیەی تەنها بۆ ئەوە بووە کە گومانەکانی لەسەر دوور بکەوێتەوە لە کاتی سەختەکاریدا. لەگەڵ کاتژمێرەکانی سەرەتای دەستپێکی هەڵبژاردندا پرۆسەکە بە بێکێشە بەڕێوە دەچوو. هیچ شتێک لەلایەن میدیا و چاودێرەکانەوە وەک پێشەلکاری باسی لێوە نەدەکرا، تەنها ئەوە نەبێت کە ڕێژەی بەشداریکردنی هاوڵاتیان زۆر کەمە. لە کاتژمێر 12 کۆمیسیۆن ڕێژەی بەشداریکردنی هاوڵاتیانی لە پرۆسەی دەنگدان بڵاو کردەوە. ئەنجامەکان جێگەی سەرسۆڕمان بوون کە ئەو ڕێژە کەمەی هاوڵاتیان بەشداریان کردووە تا کاتژمێر 12 کە ئەوانیش بەم شێوەیە بوون. هەولێر لە سا 16.23، سلێمانی لە سا 9.7، دهۆک لە سا 22.7، هەڵەبچە لە سا 23.7. لە کاتژمێر 12 نیوەڕۆ بەڕێوەبەری ئۆفیسی سلێمانی کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی کە لە پشتی یەکێتیە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی دژی بڕیارەکەی کۆمیسیۆن بۆ پێویستبوونی تەسکەرەی دەنگدەر لەگەڵ ڕەگەزنامە ساز کردووە بە بڕیارێکی هەڵە و نەشیاوی لە قەڵەمدا و دواتریش کۆمیسیۆن وەڵامیدایەوە. ڕێنمایەکانی پێداویستی دەنگدانی گۆڕیوە لە ڕەگەزنامە، پاسپۆرت، کارتی نیشتیمانی بۆ ئەوەی کە دەگەر ڕەگەزنامە ئەبێ چی هەبێت، ئەبێ تەسکەرەیان پێناسی باری شارستانی هەبێ. بەڕێزان ئەم بڕیارە وەکو بەڕێسانەمود هەم گرفتی یاسایی، هەم پرسیاری یاسایی، هەم گرفتی بەڕێوەبردنیش چوو بۆ دەنگدەر، چوو وەکو تەوقیتی بڕیارەکە بۆ خۆی گرفتێکی گەورە بووە. ئێمە بە درێژایی مانگێک زیاترە کە ڕێکاری دەنگدان و ڕێکاری ئەژمارکردنی دەنگەکان دەرچووە پێمان ڕاگەیەنراوە و ئێمەش لەلایەن خۆمانەوە بە بەڕێوەبەری بنکەکان و ئەوانیش بە بەڕێوەبەری وێستگەکان و بە بەڕێوەبەری بنکەکانی دەنگدانیان گەیاندووە کە پێداویستی دەنگدان تەنها بریتیە لە یەکێ لەم سێ دۆکمێنتە.
ناکرێت لە دوای کاتژمێر نۆی شەوەوە گۆڕانکاریەک دروست ببێ کە ئەم گۆڕانکاریە گرفت بۆ دەنگدەر دروستەکە. لە دوای ئەو کۆنگرە ڕۆژنامەوانییەوە ئۆفیسی سلێمانی کۆمیسیۆن پەیوەندیەکانی لەگەڵ ئۆفیسی سەرەکی کۆمیسیۆن لە هەولێر پچڕاند و هیچ داتا و زانیاریەکی بۆ هەولێر نەناردو و وەڵامی تەلەفۆنەکانیشی نەداوەتەوە. دوێنێ شەو زۆر درەنگ کۆمیسیۆن هەندێ ڕێنمایی نوێی دەرکردن. هیوادارم هەموو هاوڵاتیەک بە وردی ڕچاوی ئەو ڕێنمایانە بکە کە داوای بەڵگەنامەکان ئەکەن کە چ جنسیە بێ جنسیە تەسکەرە شتێکیان کردووە بەخوا کەس سەری لێ دەرنایە ئەبێ جنسیە و تەسکەرەت هەبێ. کاتژمێر 12 نیوەڕۆ 30 ئەیلوول کاتژمێر 00 پارتی وێکەتی بوو بۆ دەستپێکردنی پلانەکانیان بۆ کاری ساختەکاری و دەنگدانی تەزویر و گۆڕینی سندۆقەکان کە پلانەکەشیان لەسێ ڕێگەوە ئەنجام داوە. شێوە چی گشتی ئێمە سێ جۆر لە گرفتی با بڵێین پەیوەست بە ڕێگری لەبەردەم چاودێران یا بریکاری لایەنە سیاسیەکان یا کارمەندانی کۆمیسیۆن تۆمار کراوە لە لامان حاڵەتی ئەوەی کە کارمەندی کۆمیسیۆن فشاری لەسەر بێ وەک خۆی نەتوانێت کار بکات سە لە لای مختار ئاسایش بەشێک لە کادرانی حزبی بەشەکەی تری ئەوەیە کە بریکاری لایەنی سیاسی ئێمە هەندێک حاڵەتمان تۆمار کردووە کە لیان دراوە تووشی ئەشکەنجە بوون و سێمیان پەیوەندی بە ڕێگریە لە چاودێرەکان ئێمە چەندە حاڵەتمان تۆمار کردولەوەی نەگەیشتۆتە ئاستی لێدان بەڵام بێزارکردن هەبووە و هەروەها دوورخستنەوە لە وێزگەی دەنگدان و بنکەکان بە بیانووی جیاواز کە بیانووەکانیان هیچی یاسایی نین. ئەو ڕۆژە تا سەعات سێ جە و زۆر ئارام بوو، چاوەڕێ هیچمان ناکرد. چارەک بۆ چوار بە شیفی مەکتەبی مەولانا خالیدم ئاشناخان پەیوەندی پێوە کردم کە 20 نەفەر هاتوون بە ناوی منەوە وتوانە هێرۆخان و تووتی بابە جنسیە سەڵ بدەن. ناویشان لە مکتەبەکەیان نەبوو. منش وتم نەخەشتیوانی ئاشناخان ئیجازان پێم سەڵ بدەن. بوو بە سەعات چوار تەلەفۆنێکی تری بۆ کرمەوەتی هێرۆخان بە هیچ جۆرە قەنەعەت ناکەن، ئەڵێن ئێمە هەر سەڵ ئەدەین ئەبێ خۆت بێ. خۆم هاتم قسەم لەگەڵا کردن وتم فەرموو من هێرۆخانم وتیان بەڕێز دی وتم بەڵێ حتا ناوی منیان نەزانی و وەژمارە تەلەفۆنی منیشیان لابوو. وتیان هاتوون ئێمە سەڵ بدەین. وتم ناوتان هەیە لە مکتەبەکە؟ وتی نەخێمە ناومانی و بەڵام هە دەنگ بدەین. دوای کاتژمێر سێونیەوە ڕێژەی بەشداری هاوڵاتیان هێشتا نەگەیشت بۆ سەدا چل، چەند کەسێک لە کادیرە حزبیەکان کە بە باجی ئێنجی ئەو ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی بە سەر چاودێری هەڵبژار پرۆسی هەڵبژاردنیان دەکرد بە حسابی خۆیان کادیری حزبی بوون بەڵام بە باجی ئێنجی ئەو ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی و ویسیان مەساری هەڵبژاردن بە ڕێگای شتردا بن. چەند کەسێک هادێتە تەنها دەتوان دەیویست بە ڕێگەزنامەی عراقی بە جنسیەت دەنگ بدە ئێمە ڕێگریمان لێکردن. تەنها ئەو کەسانەی کە کاتی نیشتیمانیان پێبوو لای ئێمە کۆی کە کۆمیسیۆن داوای لێ ئێمە کردبوو لەگەڵ ئەو کەسانەی کە پاسەپۆرتی عراقییان پێبوو بەسەر نەچوو بێ بمەرجێک لەگەڵ ئەو کەسانەی کە ناسنامە و ڕێگەزنامەیان بەیەکەوە پێبوو ئێمە ڕێگەماندان. دواترەوە بۆ ئەو بەڕێزە کە کادیری حزبی بوو وتینە تۆ ناتوانانی ڕێگری لەو خەڵکە بکەیت فمیش بەڕێزەوە بە حرمەتەوە بە فەرموم لێکرد فەرمو جەنابت دەتوانی دابنیشی جەنابت ڕێکخراوی ئێنجی ئۆی زۆر زۆرگات کیانی سیاسی بێتوانی سکاڵا تۆمارکەی چاودێری کە کۆمەلگای مەدەنی ئەسڵا ناتوانێت سکاڵاش تۆمارکە. ئەوان پەلاماری منیاندا ئەو دوو کەسی تر لە هێز ئەمنیەکانی کێشیان بە جلوبەرگی مەدەنیەوە بوو. بە پێی زانیاریەکان ڕێگە یەکەم بریتی بووە لەوەی کە لەو شوێنانەی خۆیان چاودێریان هاوبۆ و بەهێز بوونەتیایدا. ئەوە بەلێشاو یەکێتی و پارتی دەنگدەرە تەزویرەکانیان بۆ ناردوون و بە کۆمەڵ بە بەڵگەنامەی ساختەوە چەند جارێک دەنگیان داوە کە بەشێکیان ئاوارەکانی هەرێمی کوردستان بوون و بەشێکیشیان لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمەوە هێنرابوون و بەشێکیشیان ئەندامانی هێزەکانی پێشمەرگە و هێزە ئەمنیەکان بوون کە پێشتر لە دەنگدانی تایبەت دەنگیان دابوو. گر کەسێکیش ڕووبەڕوویان وەستا بێتەوە لێیان داوە و ئەشکەنجەیان داوە و دووریان خستۆتەوە لە بنکەی دەنگدانەکە.
لروجی حال مشارد نکان ل سینویا کاجمر دوربری ساعت سواری ایوار ابو خروقاتی تزور دستی پیکرت ل ناو قطابخانه هکاری گرچه سفینسه پج وزارت پج مرگا دواتر من برپرسی وزگم لی آگه دار کلو برپرسی وزگو تی آگه دارم دواتر لی تر هنی نفوس و جنس عراقی وانا حادی تر هموی یک ختم و یک مور و هموی یک تاریخ و یک بروان هموی پیک و درست کرا بو من اش دوانم مرگ دام دست آسای شکان والا تی دوائی توزه چی پیچو یکی لی آسای شکان و تی ورا زابطه اوی قصه دا گلاب کب زم علی تون ازانی امانت تزویره من جوتون با خود تحقیق کنه دا گلاب کب با بخوب زم و تی نباز علی بابی من اش دوائی تیر توم لگلیا توم دروا زابطه و تی موبایل کان تم بدریا من اش هر دو موبایل کم داپی هر دو موبایل کم داپی یک سر لیمیان دا بدلی عسکری بون اوان یکی کتر لشتکانی تر او بکر راگان نکان ابوال لو ویزگی مبید واتا لو مكتبه ایم بیت کپینز ویزگی لیبو کدبا راگان کارکان همو لیبن ولی پروسکه بگوازنوا که بچ شویک برای ودا چید بدا خوا که اوی روی دا او بو دوای اوی که بانجی راگان نکان ما کر چکا براستی و مسئولیت بوده با ایم بانجی هم که بله او مکتبه هاو فرمو ور نجدرو چکا لدر و راوستا بون ساور ایم اینده کر که بانجی هم که منیش لساری خوام کسی شتره بو پیام بود ایم راگان نکان تاو بی نجوره ایره شوینانه و تی بله بانجی هم که ویج نوینه رسمی کمیسیون بو که لمن بالاتره و تی هم بابه منیش بودن فرمو ور نجدرو هر که وم بود بداخوا هرش کرا سرم تنها لسر اوانده که رم ده که شده چی اصحیش بود که راگان دکان فرمو بینه جورو لشوینک وینه پروسکه بگرد بلان بداخوا هرشه چی ناروه کرای سرم للیان پلداره که بداخوا هرش کرای سرمو و زورگ لعزیت و ازاردان و کاملشتی نشایسته براستی بداخوا کرا که دبوان نکره بداخوا کادیر حزبیانا حل سنتا و ویسیان لبنکا که ایمه در لقطاب خانه اماده پینزی ازار گرفت دروس کن چند زارگ ویسیان پلاماری ریخری بنکا که مناسیقی بنکا که بدن چند زارگ پلاماری دنگ داریان دا که دنگ داری دروی هزکانی دا صلاح بو برای خویان لطالا درو پلاماری کسی شان دا یعنی سن شقیق شان تیالا پلاماری اندا لنا و پلاماری مناسیقی بنکا که اندا دیانویست حتی لبیانی و تا ایوارا بشکل هیز امنی کن بردوام لنا و مرکه ده هاتو چی عنده کد بشه شان لک دوای و گرفتی که بایی مدروس بو بشه شان لو کاتو ده هاتن ناو بنکا کن یعنی ده هاتن ناو ویزگا کن بچکه و رایگای دوامیش بریتی با لوی که لو شوینانه که چاودری لعنکانی تر کمبون پارتی ویگیتی هریکو شوین نفوسی خویان صندوقه کنیان گوری وو صندوقی آمده کراوی پر کراوی اندان آوو گرچاو دیری لعنه گی سیاسی دروی پارتی ویکیتی یان فرمان برگی کومسیونیش قصه کرده بید لی دراوو دزگیر کراوو دور خراواتوو موبایل کشی لی سندراو بو اوی هیچ وینه اک نچه دستی میدیا و سوشیال میدیا شوازه کانی ساختهی که لای ایم تو مارک روا شوازی زیوازی تی دایا ولی راپورت که من به پیویز گو من کبلا ایده کینو تی دایا که بابلین هولی حشوی صندوق هی یعنی پرکنوی صندوق هول هی تن حالت اک من هی لوی که کسی زیادر لزاره که هولی دنگ داده دا حالت من هی دنگ دان لدرو ازراعتی کمسیون یعنی مثلا معلوم بو که بسی بلگنامه زنسی عراقی پیوستی به نسنامه باری شهرستانی شبو مثلا هی بیز یک لوانه دنجی نداو اصلا به هویه چه عادی دنجی داو به حسابی تسهیلی مهمه لبو کرایا
يعني تنها بنفوز دنشي داو كوان مخالف إجراءات نعبي بكري حالات ماني تومار من كردوها لو هيك كسيك شو دنج بدال زي أو دنج دراوة يعني لزي ناوكي أو واجوك راوة تا كسيك تر هالقدي ناس نامي أو بوهات يتوقعي كردو دنجي دا أم خروقاتا أم وضع كرويدا لبتشاوي أسايش وبوليس كاني مكتبكي منا كلام مكتبه دا نو أسايش وبوليس مهبو دواي بيموتن وتيان هيرو خان أوان تشاكيان بيبوا موتن إيوش تشاكتان بيبوا وتي اما ناتوانين دي عربو ناتوانن اما لسرو امريان بكراوا كبهي جوريك نابي هاوكاري اما بكرت تنانت بيوندين بسط وشوار شوكر اما تشان روشي بيش هاو بجاهدن اقدار كرانو هل حالتك لنا كاوريدا اما اقداري صوت شوار كينو تلفون بوكدن وتي اما ناتوان تداخل اتيابين داوي اللي بودنكن لساعات شوار دا من بينج بنكي من ويلي هات تلفوني عم بوكدن ككونترول كان بلان بداخوا همو ام هرشانا همو اوز اي كاريدا من هو كاي سركي قرن من بو بوليس و اسايش كاي نو مكتبة كان شو كتو كاتر دان راي نو مكتبة بو امنيتي مكتبة كا دان راي تو كدان درب كي تجربة بتشكوا اي كواتان من توم بوتي اللي هل هي ان المكتبة كاون بهمان شيء و ساعات بين تلفون بوكرا و زيال لبانزا كتونة نو مكتبة كوا و افرتي تيايا بو او اي من نتواني روبرويا بينو افرتي و بنرمين لقال على بدواني بلام هل همان مكتبيش لمكتبي مولانا كاوا اولي واس اكما ويسمان هي مني كينو بلام اسا ايش بوليس كاني هيش اي هيرو خان لها مو بنكيكا بجنسي صوت درا بولا بنكيتو ناي هلي بجنسي صوت درا دو سيزار هني حالتي او بو سلام هني كاز بسكو بيت جورو بو نا بروسي دنگام بلام او بيزا كان ناني جلبي بلام بو اخر جار لاين يوروكي بدوان يوروكي فرانسان خوان زیاد بودم به 22 نفری که هات ناو هولی دنگانه من نازنم اینتر بس شرگا که ات اینتر یکی تی نردویتی گران نردویتی اما نازنم ولی من اینتر جماعتی بودن هات ناو هر شان کرد و تیانی مدنگی. اوه که ما نو کارمندانی خوان من بیستو اوه که لسکالا کنه هات و زور جال خلقانه کی بیچک یا چک دار هر شان کرد سر اون کنه ویستویانه با دکومنتی ساخت دنگ بدن آن جرگریان دکردون. هنده جای گشتو حالتی تقریبا دنو حالتی با کارهنانی هز و ازیدانی کارمند کانی امک. بداخو کسب لداریک بو لناو بنک که بو و زورش ماو بداخو خوی کسانی دک دنن دیپ سی نداره بلام ماوی چی زور ماو دیاره بداخو هر او کسش بو لکسی چتری دابو لناو بنک که کت سعودی سیاسی بو لبش بداخو هر شکر و سرویش آزاری زور دابو بداخو. رایگی سیمیش که جواز باید لرایگی یکم و دوام دستکاری کردنی انجام کن بو. لحکات هجمار کردن و کوکرنوی سرجم دنگکان لکومسیون که پارتی ویکیتی لرایگی میدیکان یعنوا بردوام جماری جوازیان بلاو کردو توا. آمده کاریان بو او سختکاری دکردو. چاوی هاولاتیان یعن را دهینا. لحکاتی کوکرنوی جمار کردنی انجام کنیش ده. بویستی خویان دستکاری سرجم دنگی لانکانی دروی پارتیو یکیتی کراوا. لحندشون بتابتی لکاتی هجمار کنید دنگا کان ببی بیان دوریان خستونه تو این لب و از گان دوریان خستونه تو توی نابه باز دبی کارمندی کمیسیون لبی باشه چند لنزانی درآت باشه چند پیوندی با هوکاری ساخته و بابلین هول دانه با اولیا لیدروس کن لپروسه که سوی که پیوسته با کاری کمیسیون و اولیا که اسکالانی که کراون اما لسر او بنکانی که دست درجی که او دسر کارمند کانی اما اگری زور او بنکانه همون دنگ کانی پوچو که نو کل برگاری خوما نه آتبون بلام بابت کهیتر بابتی دست درجی که بابت که زیادر چه تر بواری یاسا و پیوست با دادگاه کارم نک کمیسیونی کردستان و پی کمیسیونی کردستان هیچ دسالات و هیچ دکینه لو بارا پیوست دادگاه کارم کسانی اگلایی کنو رزیش زوریان پی کردین سنانم یک لوانم که شقیشان وشان او برادران لگلم شمش شقیان وشان دو بیر رزیش زوریان پی کردین بداخو که استاش من بودر نکتو لسر سی جیرامو لسر سی وان لیکدین و پی به دواده چونو زانیاریکان درده کوید که بیجگلو سرگه سختکاری للاین پارتی و یکتیو انجام دراوه چندین جوری دیکی پیشالکاریکان انجام دراون و کرگیری کردن لچاو دیرکانی لین سیاسیکانی دروی پارتی و یکتی بیندانی فورمی سکالاو حلکوتان سر بنککان بچکوو تیگدان و رگیری کردن لدنگدان لو بنکانی نهانتوانی و سختکاری تیاده بکنو و اوی دنگکانی او بنکانه بسوتینن.
لدوی توابونی دنگدان لکات جمیر ششی اواره و بلاو کرنوی جماره بجداری کرنی حوالاتیان جماره کان زور گران کاریان بسردهاتو و به جماره بلاو کراوکانی کومیسیون اصی سختکاری و دنگدانی سخته با اشکرا دیاره و چونیتی رجه بجداری کردن و لکات جمیر دوانزده و با کات جمیر ششی اواره بجارک لسلیمانی لسا 9.7 بوا بوا با لسا 54.9 لسات هولیر لسا 16.23 بوا با لسا 58.58 لدهوک لسا 22.7 بوا بوا با لسا 61.58 لحلبچا لسا 23.7 بوا بوا با لسا 60.9 دو اگر هی بتایبتی اوی که با فراوانی قصه لسر کرده مسئله ساخته کردنی بابلین هویه یا تسکره بودنگدان ام پیم وای لدو لین کاریگری سلبی دروز دکه یکم برزبونوی رشه دنگدان که با دیتنی ایما با پی او مراکزانه که ایما نمونه چین تیدا حضور من هیا لساعتکانی اخیری لپاش ساعت سیوا هولی زیاد کردنی رشه دنگدان زیگه پسیاره زیگه گمانه که تو تا ساعت سه با نمونه لشارک صدا سی خلقات بی لسه با شش که سه ساعته یعنی ربعی روژه که یا ببیت شیز لسد اما بخوی زیگه پسیاره یعنی وقت ازراعات تطبیق نمی یعنی حشوی صندوق قبوه پرکردنوی زور چون که ایما لو از گوبن کانه این هبوین او جماره زوره لخلق بلیشاو ندهات بودن دن ام جمارانه که دسته سر دبی من قليم لكوميسيون هي براسي قليم لكوميسيون هي توين الشو سعد نو نيوي شو بو مجموعة ركاري كتركن كدورن لياسا دورن لبروسي يعني لبيروي خوين فوزايا كان نايا وتوين الشو كا استا نوعي خلق بني كا بوك بيويست هوي كان يعني نبو زو مجبور بون برون ومالي هوي كان يعني راس كانوا اما من في موايا اقل بریاره که برای گری کردن لسخت کاری من لگل رای گری کردنم لسخت کاری بلا ما باید چند روژه کلمه و پیش او بریاره اندرب کرده تاکو خلق بیتوانه خوی آمده بکا بزنه اما چه هویه ایکی پیویسته است بین دوین ساعت شو نوی شو اجو تیاره رنگ به ساعت نوی شو خوته به یکی لگونده و رنگ به شو برای خوته به حتی به تو باشر تاکو لیره دنگ بده هم تزویره که استرابه چاو دکه و بیوینه یا لمرجوی او جارتکانی هره می کنستان بایا جنابی جهریس فیلی گشتی مکتبی سیاسی بریاری او من دا که ایما ممکن نیه با نوعا انجامی هم حلق جارتن قبول دوای بیس روز لانجامدانی حلق جارتن نیسی ایلول کمیسیونی بالای سر بخوای حلق جارتن و را پرسی هرم شوی بیس لسر بیسوی که منگی ده انجامی کوتای حلب جارنکانی را گیند. اوش نگرانی به شکل اندامانی انجمنی کمیسیارانی لیکوتو و را گیند. دنگیان با انجامی کوتای حلب جاردن نداو و انجامکان رد دکنه و. چونکه انجامکان به بیورد بینی للاین اندامکانی پارتی ویکتی و تپرند را و. اما جاشیان با وداو کبونوی شوی بیستی منگی انجمنی کمیسیاران به نیاسایی دزانند. چونکه به هیچ گفتو گوید خشته ای که آمده کراوی پیش وقت خرای دنگدانه و. بزرین ای دنگ انجامکان لان اندامکانی پارتیوی که تیواتی پرندران که پرالا کمو کردی. لگل هاتنی ورزی پاییز و زستان پیویز ناکات پلان دابنی تو بیر کیتوا بی دودلی رول ام بکا با باشترین فرشی ایرانی و ترکی لا جیهانی فرش و کنبار لاد گرنگ مالکد لمالی همو کس جوانتر بیت باشترین کوالیتی لای ایمه هر زانترین نرخ لای خومانه سردان مام کنو بچاوی خوتم بیبین نو دل نیابن با زانیاری زیاتر سلیمانی شقامی با محمود برانبر نخوشخانه این شهر نوامی دوهمی شیخان مول
ورن پیک و زنکوی امریکی عراق سیمانی ببینیم. لزنکو کمان گرنگی کی زور بچاله ککانی ناو و دروی پولد دیتو چندین یعنی فرخوازی جواز مهره که وکارن با زیادر درخستنی توانای فرخوازا بشه نوخوی مدر نکانو کافتریاکانی ناو زنکو مالکی آرامن با فرخوازا کوالیتی برسی خوندن و چاله ککانی بشی گزینوی هری کار وکارن که لصدا هشتای درچوان دفتی کار کردن و خوندنی بالاین لسرانسری جهان دست کوتوا لگل باشترین زنکوکانی جهان وک ستانفورد و اریزونا همه هنگین و بشپیدانی لعنی اکادیمیو زیاد کردنی کولیجی نوی We are running out of time. Come visit us and see the AUI's difference for yourself. زنکوی امریکی لعراق سیمانی از مونکی نوازه کمپانیای شیراز با بازرگانی و گواست نوی نو دولت سیدان قفاقی رنگ زیرین کوب کرو و کوکاکولا یکی لیترو 75 بدیاری ورگرا کوب کرو و ببرو بابلو کنوی رکلام کانتان لکنالی NRT NRT2 رادیو اینالی افر